بله بینران ادی پروسس خواندن و پروردی چنمایه دی دست بکل هرما کردستانی لیف سال جیاواستره جبرکو پرتوکن جوان باش به دیزاینن باش به نواروکی که جوانتر به گمان آوایی که باشتر لسر قطابیان دبیت پارو کرد. برئیس حسن سرتیپ اوری به بر پروگرام و چاپمنیل وزارت پرورد حکومت هرما کردستان نهال استودیو میوانه منه. گاهی حسن بخیر بید. بەیانی بەڕێستان و گشت بینەرانی شاشە گەشەکەی کەناڵ 24 هەرگەش و خۆش ئینشاڵڵا. زۆر سپاس زۆر بەخێر. ئێمە باسی ئەو پەرتوکانە دەکەین. هەڵبەتە باس لەوە دەکەیت کە وەزارەتی پەروەردە ئەم ساڵ سوپرایز بۆ قوتابیەکان هەیە لەوەی پەرتووکی جوان بە دیزاینێکی تازە بە ناوەڕووکێکی تازەتر پێیان بدەن. بەڵێ قوربان. سپاس بەحەقەت ئەمساڵ ساڵێکی نمونەی ئەبێ بۆ حکوومەتی هەرێمی کوردستان وەکو وەزارەتی پەروەردە و بەڕێبەرایەتی گشتی پرۆگرامەکانی خوێندن توانیمانە ئەمساڵ 57 کتێبی نوێ ئەخێنە بەردەستی مامۆستایان و قوتابیانی ئازیز. ئەم کتێبانە بەڕاستی گۆڕانکاریە و گۆڕانە و ئامادەکردنە. ئەم کتێبانە بەڕاستی لە هیچ ساڵێکە لەو ڕۆژەوەی حکوومەتی هەرێمی کوردستان دروست بووە لە ساڵی 92 هیچ ساڵێک وەکو ئەم ساڵ ئەو پاکێجە زۆرانە نەکراوە بە ئامادەکردنی هەمووی کادرانی ناوخۆی هەرێمی کوردستان و بێ هیچ تێچوویەک لەسەر حکوومەتی هەرێمی کوردستان تەنها کارەکانمان بە سەرپەرشتی برای بەڕێزمان دکتۆر ئالان حەمەسەعی وەزیری پەروەردە و بە دەستخۆشیەوە بۆ کادرەکانی بەڕێبەرایەتی گشتی پرۆگرامەکان و سەرجەم لوژنە باڵەکانی پارێزگاکان بەڕاستی توانیمانە باشترین پاکێج ئیمساڵ بخینە بەردەستی مامۆستایان و قوتابیان. کەواتە ئەوەی کێوە کراوە بە ئیمکانیاتی خۆتان کردوتانە بە کادری خۆتان سەرجەمی بە ئیمکانیاتی خۆمان کردومانە و وەتوانیمانە میتۆدی تازە بەکاربێنین دیجیتاڵی بەکاربێنین توانیمانە کتێبەکان بگەینە ئاستێک هیچی کەمتر نییە لە ئاستی. لە چ ڕوویەکەوە جیاوازی ئەم کتێبانە هەیە؟ لە هەموو جۆرێکەوە جیاوازی هەیە. خۆتان نەزانن کتێبەکانی ئێمە کتێبێکی کۆن بوون زۆر کۆن بوون ساڵانێکە کراوە و هیچی نەکراوە بەڵام لە کابینی نوێی حکوومەتی هەرێمی کوردستان لە دوای دەست بەکاربوونی برای بەڕێزمان جەنابی سەرۆکی حکوومەت کاک مەسوود بەرزانی یەکێک لە خاڵە و بڕگەکانی ئەوە بوو کە ئەبێ پێداچوونەوە و گۆڕان و بە پرۆگرامەکانی خوێندن بکە بە پێی بەها ئستەندەرە جیهانیەکان و ئێمە هەر لەو ڕۆژەوەی کە جەنابی وەزیر دەست بەکار بوو ئێمە دەستمان کرد بە ئەو ڕفرۆمە و توانیمان ئێستاکە نزیکەی 407 کتێب بگۆڕین تا ئەم دەقا 407 عنوانمان گۆڕیوە بە هەموو زمانەکان بە دوو شێوەزار کرمانجی سەر و کرمانجی خوارو و زمانەکانی ئینگلیزی عەرەبی تورکمانی و سریانیش. ولی کەواتە مامۆستا بێجگە لە دیزاینەکەی ینی لە ناوەڕووکە گۆڕانکاری کراوە؟ ناوەڕۆک طبعاً کاکەکار ناوەڕۆک ئێمە کتێبەکانمان خاستن زانستە دوو ئێمە سێ بەشمانەیە طبعاً زانستە ئەکادیمیەکان زانستە مرۆیەکان پیشەیەکان. ئێمە بەڕاستی لە زانستە مرۆیەکان کە ئەوەی کۆمەڵایەتی و عەرەبی و کوردی و ئەمە ئەم بابەتانەیە یەکەم چ دەستمان پێکرد لە زمانی کوردی. ئێستاکە زمانی کوردی کە زۆر کتێبەکانی کۆن بوو جوانترین شێوازمان بەکار هاوردووە. ئێستاکە کتێبەکانمان کردوتە هاوڕێی منداڵ بە کۆمەڵێ بابەت کردومانەتە هاوڕێی منداڵ جاران زۆر حەزی لە کتێب نەبوو زۆر حەزی بێزار بوو لە دوو بەڵام ئێستاوامان لێ کردووە بە ئەلکترۆنی بە دانانی QR لەناو کتێبەکانە منداڵ بتوانێت لە ماڵیشەوە ئەگەر دەرسەکەشی لە دەست دەرچوو بێ بەس بۆ مۆبایلەکەی دایکی باوکی بخاتە سەری یا بە ئایپاتێکی خۆی یەکسەر ئەوانانە مامۆستایەکی چاک بۆی دەرسەکانی بۆ ئەڵێتەوە. ئەمجا ئەو شعرانە هەمووی کراوەتە ستران بە دەنگی خۆش مۆبایلەکەت بخەسەر کتێبەکە بە ئاسانی دێت. بیرکاری شێوازەکانی بیرکاریمان فێربوونی ژمارەکانمان کوڕاستمان بۆ دروست کردووە هەمووی بتوانێت منداڵ خۆی لە جاتیەوەی دەفتەرێک ببا بە سوپاسەوە تەقمان حکوومەتی هەرێمی کوردستان ئەو کوڕاسانە تەبعەکە لە جاتی تێنووسەوە ئەو منداڵە
بۆ خۆی لە جیاتی ئەو تێنووسە ئەو کوڕاسانە بەکارێنێ بە میتۆدی تازە بە شکڵی جوان دوو کارکتەری تازەی جوانمان هێناوەتە ناو کتێبەکانمانە لە بازنە یەک و باخچە ئەویش ڕاز و ڕەوایە ئەم دوو کارکتەرە وا ئەکا لە منداڵ ئەیکاتە هاوڕێ قوتابخانە ئەو منداڵە خۆی لەو ڕاز و ڕەوا دەبینێتەوە یعنی توانیمانە ئێستا کتێبەکان بێتە کتێبێکی زۆر سەردەمیانە و شێواز بڕوان پێ بکە ئەمساڵ کتێبەکان لە ئیمارات تەبع کراوە خەبیرەکانی ئەوێ کە تەمەشایەکەن خۆیان دەستخۆشیمان لێکن تەلیفۆنمان بۆکانڵەن مامۆستا کتێبەکانتان زۆر جوانە والله یەکێک لە بەڕێزەکانی ئەوێ وتی مامۆستا مومزانتێل لە کۆمپانیا تەبع کراوە ئەوە کوالێتەکانی بەرزە و بە شێوازێک ئەو کتێبانە دیزان کراوە بەڵێ مامۆستازان چی دێتە بیرم ئێمە جیلی دوای ڕاپەرین بووین لە بیرمە لە ناوەتەکانە چەند قوتابیەک کتێبێکمان هەبوو کتێبێکی دراوە کتێبێکی زۆر کۆن ئێستا بەم شێوەیە ئەمە نعمەتێکە کەواتە ینی دیزاینەکە بە شێوەی گۆڕاوە کە تەشویقێکی تایە کە قوتابی لی بێزار نەبێت طبعا دوای ئەوە ئێمە ئیمساڵ بەسپاسەوە خۆتان نەزانن کوردستان لە چی ئەزمەیەکا بوو لەگەڵ عێراقا و تا ئەوە الحەمدولای ئیسا باشە وەزاکە و لایەزالیش زەخت لەسەر حکومەت هەیە بەسپاسەوە برای گەورەمان کاک مەسعود بارزانی بەڕاستی زەختێکی زۆری کرد نزیکەی 24 ملیارد دیناری تەرخان کرد مع مەشارع زۆرە بوو چونکە دۆستی قوتابخانە و ژینگەی قوتابخانەیە قوتابخانە و ژینگەی دائیمەن لە پێشی هەموو شتەکانەوە داناوە 24 ملیاری لەم زروفە ئەزمەینە تەرخان کرد بۆ ئەوەی تەبعی کتابی پێ بکرێ و نزیکەی 19 ملیۆن و 768 هزار کتێب طبع کراوە هەموو منداڵێکی کوردی مساڵ کتێبی تازە لە بەردەستیایەتی بە میتۆدی تازە تەنانەت قوتابخانە ئەهلیەکانیش ناحکومیەکانیش هەر هەمویان کتێبی تازە وەرئەگرن حسابی هەمووی کراوە شکر بۆ خوا یعنی لە دوای جووتێکی زۆر توانیمان ئیمساڵ ساڵێکی قۆناغی سەرەتایی و ناوەندی دواناوەندی دەگرێتەوە گشتی دەگرێتەوە لە تەنانەت پیشەی شەگرێتەوە و کارێکی جوانتریشمان کردووە لە وەزارەت خۆتان نەزانن خەڵک زۆر گلەی لە پیشەی هەبوو سپاس بۆ خوا پار توانیمان پەیمانگای پیشەی 5 ساڵەی بکەینەوە بە زمانی ئینگلیزی لە شاری هەولێری خۆشەویست بۆ یەکەم ساڵ بەتێز بوو سەرکەوتنێکی گەورە مثال لە سلێمانی و لە شاری کفریش دەکرێتەوە ئینشاءالله خوا یار بێ ئێستا توانیمان گەشتنە قۆناغی دوو هەم ئەو تەلەبانەی کە ئین بوو لەو پەیمانگا ئەخوێنن نزیکەی 29 کتێبی ئینگلیزیمان بۆیان دروست کرد ئەو 29 کتێبە ئێستا کە بەردەستە و بە شێوازێکی زۆر جوان بە کەرکووکیش ڕاوانە دەکرێت لە خوێندنی کوردی باڵێ قوتابیانی کەرکووک یەکێک لە قوتابی خۆشەویستەکانی ئێمە چاومان لە سەریانە دائیمەن و یەکێکە لەوانەی منداڵ بە منداڵ کتێب وەرەگرن جا یەکێکیشە لەوانەیە من بە سوپاسیشەوە ئەڵێم بەڕاستی بەڕێبەرایەتی پەروەردەی زمانی کوردی کەرکووک یەکێکە لەوانە هاوکار بوو لە کاتی ئەزمەکانی بایکۆتۆمانە ئەوان دەوامی خۆیان کرد بە ڕێکوپێکی ئەو هەستە کوردایەتی خۆیان ئین کرد بۆ ئەوەی بوو وەکو شاری هەولێر و دووەک توانیان دەوام بکەن بە ئین و منداڵ بە منداڵی کەرکووکیش کتێبەکاتە بەردەستی شێوازی بەڵاوکردنەوەی کتێبەکان ینی کەی دەست پێەکانی کە پرۆسی پەروەردە دەست پێ بکایە سەر کتێبەکە حەزەرە بە قوتابیان بدرێ حتا ئێستاکە 162 حاوێ گەشتووە هەر حاوەیەک 24 تەنە 175 کتێبەکان گەشتووە تا 15 هەموو کتێبەکان ئەگا و ئێستا دەستکراوە بە تەوزیعکردنی لە قوتابخانەکانی شەیە وەکو راپۆرتەکەت کە بینیت لە قوتابخانەکانیش دابش کراوە و کتێبەکان لە کۆگاکانن ئینشاءالله لەگەڵ دەستپێکردنی تەلەبە هەمووی پاکێجی منداڵ لە بەردەستی خۆیایەتی وەڵی مامۆستا تو مژدەی خۆشت پێ بوو بۆ قوتابیان بە تایبەتی گۆڕانکاری لە کتێبە بەم شێوەیەکێک کە قوتابی حەز لە کتێبەکە بکە و بەم شێوەی سیستەماتیکە بتوانێت کتێبەکە بخوێنێتەوە ینی لێ بێزار نەبێت زۆر سپاسی دی بەڕێز مامۆستا حەسەن سەرتیب ڕێبەری پرۆگرام و چاپەمەنیە لە وەزارەتە پەروەردە حکوومەت هەرێما کوردستانی زۆر سپاس بۆ بەڕێزتان ئینشاءالله ئێمە وعدمان داوە لە کابینەینەوە بتوانین سەرجەم پاکێجەکانی وەزارەتی پەروەردە چاکەین بە زانستەکان بە بیرکاری بە قۆناغە زۆر گەورەکان و ئامادەیە پیشەیەکانیش ئێستا لە بەرنامەیەکین ئەو بابەتانیش هەمووی ڕێکەخینەوە بۆ هەرێمی کوردستان خۆمان تەرخان کردەوە بۆ ئەو بابەتە و بەڵێنمان داوە ئینشاءالله لە فترێکی زۆر کەمە
ئەتوانین هەموو مژدەی هەموو پاکێجەکان ئەدەینە منداڵان و مامۆستایان بەیوام ئەو ڕەنجەیە بە فیرونەچی مناڵەکانیش باش بخوێنن قوتابیەکانیش باش بخوێنن ئیدی استیفادێکی چاکی لێ بکەن. زۆر سپاس زۆر سپاس عزیزەکەم زۆر سپاس قوربان.